بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على حبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين. شەرم جوانترین شتە لە ئینسانی موسڵمانە. رسول الله صلى الله عليه وسلم فەرمێ إذا لم تستحي فاصنع ما شئت. فەرمێ بەڕاستی گەر بێت و تۆ کەسێک نەبی شەرمێ تیاوێ، ئەوە هەرچیەک لە ڕەفتاری ناشرین و قێزەون بێتە بەردەست لە تۆ وەشێتەوە ئەنجامیەدەی. جا شەرم لە ئیسلامە بۆ ئافرەتی مسلمان زۆر زیاتر جێگەی بایەخ و گرنگی پێدانە لە پیاو. هەردووکیان پێویستیان بە شەرمە، بەڵام ئافرەت گرنگە زۆر زیاتر بایەخ بە مەسئلەی شەرم بدا و لە خۆیان گەشەی پێ بدا. تەمان زانایانمانە فەرموون شەرم بریتە لە ڕەوشتێک لە ناو دڵە کە پاڵنەرە بۆ ئەوەی ئەو ئینسانە هەر شتێک کە خراپە، هەر شتێک کە ناشرینە، هەر شتێک کە قێزەونە لێی دوور بکەوێتەوە و ئەنجامی نەدا، و هەر شتێک کە جوانە و هەر شتێک کە شەرعیە و هەر شتێک کە باشە بیگرێتە خۆی و ئەنجامی بدا. الله جل جلاله لە قورئانا باسی چیرۆکی موسا عەلەیه السلامەکە بۆمان لەگەڵ کچەکانی شعیبە سەلامی ئەڵڵایان لەسەر بێ. باسی یەکێ لە کچەکانی شعیبەکە کاتێک کە دێ گفتوگۆ لەگەڵ موسا بکە عەلەیه السلام، گفتوگۆ بکە لەگەڵ موسا عەلەیه السلام و لەسەر ڕاسپاردەی باوکی ڕێبەری بکە بەرەو لای باوکی. الله جل جلاله فرمي وجاءته إحداهما تمشي على استحياء قالت إن أبي يدعوك ليجزيك أجر ما سقيت لنا. هؤلاء موسى عليه السلام ئەم ئافرەتە دایان پاکە بە شەرم و حایە، فەرمێ کە هات بە شەرمەوە ڕێیە کرد، بە شەرمەوە قسەیە کرد، یعنی کە هاوەلای موسا عەلەیه السلام پڕ پڕ بوو لە شەرم، هەم لە ڕۆشتنیە و هەم لە قسەکردنیە. جا بەڕاستی شەرم لە قسەکردنە و لە ڕۆشتنە بۆ ئافرەت زۆر گرنگە، زۆر زۆر گرنگە، چونکە بەڕاستی جاری وا هەیە بە ڕۆشتنەکەی ئەیسەلمێنێ ئەو بێشەرمە، بەوەی کە لەنجەولارەکە و خۆی با ئەدا و خۆی ڕووتەکاتەوە و بەوەی کە سەر هەڵەبڕێ و سەیری ئەم لاکا و سەیری ئەو لاکا و ئەبۆ شێوەیە چاوە گێڕێ و حرەکاتەکە و جوڵاکە و پێکەنێ بە دەنگی بەرز و بە هەمان شێوە شەرم لە قسەکردنا زۆر گرنگە بۆ ئافرەت کە زمانی خۆی بپارێزێ، وەکو پیاو قسە نەکا و لە ناو پیاوانە بە تایبەت خضوع لە قەولیانەکە، وەکو چۆن الله جل جلاله قەدەغەی کردووە فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض. ئێوە کاتێکە قسە ئەکەن دەنگتان ناسک مەکەنەوە، چونکە بەڕاستی کەسانێک هەن دڵیان نەخۆشە و تەماعتان تێکەن، دیارە ئەو دەنگی ناسکەکاتەوە حەزەکات دڵ نەخۆشەکان تەماعی تێکەن، دیارە شانازیشی پێواکە، ئەو بەڵگەی ئەوەیە شەرمی لێدا ماڵراوە، حەیاتیان نەماوە. وەیە فەرمێ کە هاو بۆ لای موسا عەلەیهی السلام بەو شێوە هات و فەرمووی چی؟ باوکم بانگەیەکە خۆمیشم نییە پێت. وەی موسا عەلەیهی السلام قسەی لەگەڵا نەکاتەوە و دەرگای گفتوگۆ واڵا نەکە، کە هەرگیز موساش لەو پیاوانە نەبووە کە بۆ شێوە بکە. هۆکاری بانکردنەکەشی پێ فەرمێ کە فەرمێ لیەجزیەکە ئەجرە ما سەقەیتە لەنا، بۆ ئەوەی پاداشت دەباتەوە لەسەر ئەو چاکەی لەگەڵ ئێمە کردێ ئاژەڵەکانە بۆ ئاوداین. بۆیە ئەی خوشکان ئاگادار بن، رسول الله صلى الله عليه وسلم فەرمێ إن لكل دين خلقا وخلق الإسلام الحياء. فەرمێ بەڕاستی هەر دینە و ڕەوشتێکی بنچینەی خۆی هەیە و ڕەوشتی بنچینەی ئیسلامی شەرمە. بۆیە زۆر گرنگە خوشکانمان بگەڕێنەوە بۆ ئەو ڕەوشتە، چونکە بەڕاستی ئەمڕۆ خوشکانی مسلمان زۆرێکیان نوقسانیان هەیە لەو ڕەوشتەیە کە ئەوە ئەساسە بۆ هەموو ڕەوشتەکانی تر لەناو ئافرەتانە. ئەگەر بێت و شەرمیان لێداماڵرێ، ئەوە بەڕاستی ئەو شورایی کە پاکیزەییان ئەپارێزێ ڕوخێنراوە. ئەوە بەڕاستی ئەو قەڵایەی کە کەڕامەتیان ئەپارێزرێ تێکشکێنراوە. ئەوە بەڕاستی ئەو ڕەوشتانەی کە لای ئەلله پێی سەرفرازە بن، ئەوە هەر هەمووی داخوراوە و لەدەستدراوە. و ئەوە بەڕاستی هەموو ناشیرینی و قێزەونیەک دەرگای خۆی دۆزیوەتەوە بۆ هاتنە ژوورەوە لە قسەیە، لە کردارە، لە بیر و باوەڕە، لە هەڵسوکەوتە. و بەو شێوەیەش ئەو ئافرەتە ضایع ئەبێ لە دنیا و لە قیامەتە، سەرئەنجام ئەبێتە کاڵایەک بەدەست گورگە برسیەکانەوە. ویاگەدار بنەی خوشکان، رسول الله صلى الله عليه وسلم فەرمێ: الحياء لا يأتي إلا بالخير. ئاگادار بن، شەرم هەرچی خێر و بەرەکەتە بۆتان نەهێنێ. ئەتەوێ پیاوێکی پیاوانت دەستکەوێ و بژیت لەگەڵیا و خۆشحاڵ بی لەو ژیانە تا لەگەڵیا، دەست بگرە بە شەرمەوە، بۆ تەهێنێ بەخوا شەرم. واللهی بە شەرم پیاوی پیاوانت دەسەکەوێ، نەک بە بێشەرمی و واڵاکردنی جوانیەکانت بۆ خەڵکی و دەنگناستکردنەوەت بۆیان و تێکەڵاویان و هەڵسوکەوت لەگەڵیانە. بۆیە هەر کاتێک ئافرەت شەرمی تیانەما، ئەوە بزانە ئەو ئافرەتە خێریشی تیانەماوە، و ئەگەر شەرمی تیا بوو ئەوە بزانە پڕە لە خێر، چونکە رسول الله صلی الله عليه وسلم ئەفەرمێ شەرم بەس خێرە هێنێ بۆ خاوەنەکەی. وافەرمێ الحياء شعبة من الإيمان، شەرم بەشێکە لە ئیمان، گرنگە و بەشەی ئیمان. جایترە گەر شەرمەکە شەرم بێ لە ئەلله، گەر شەرم بێ لە مەخلوقاتی ئەلله، گەر شەرم بێ لە خودی خۆت. تەماشاکە ئافرەتێکی ڕەشپێست، ئافرەتێکی ڕەشپێست دێتە خزمەتی رسول الله صلى الله عليه وسلم، ئەفەرمی رسول الله صلى الله عليه وسلم من گەشکە لێمە، تووشی پەرکەمە بم، دوعام بۆ بکە چاک ببمەوە. رسول الله صلى الله عليه وسلم فەرمێ گەر پێت خۆشە دوعات بۆ کەم چاک بیتەوە، بەڵام سەبر بگرە و بەهشتە بۆ هەیە. ئافرەتەکە فەرمێ سەبرە گرم و با بەهشتم بۆ هەبێ، دوعای چاک بوونەوەکەم ناوێ، بەڵام یەک دوعای ترمەوێ لێت. من کاتێک کە پەرکەم لێمەیە جەستەم دەرەکەوێ، داوا بکە لە ئەڵڵا جل جلاله کە پەرکەم لێ یام جەستەم دەرنەکەوێت. تەماشاکە ئەو ئافرەتە خەمی چیەتی؟ خەمی پەرکەمەکەی نییە، خەمی دەرکەوتنی جەستەیەتی. ئەمڕۆ ئافرەتان ساغ و سەلیم خۆیان جەستەی خۆیان دەرئەخەن بۆ خەڵکی لەو پەڕی بیر و هۆشی خۆیانە و شانازیشەکەن بۆ دەرخستنەوەی. و ئەو جاهلیەتە کە ئەڵڵا بە جاهلیەت ناوی بردووە، ولا تبرجن تبرج الجاهلیة الأولى، ئەمان بە پێشکەوتنیە زانن. بۆیە نەکەی لەو متەبەریجاتانە بی کە تەبەڕوجی جاهلیەی ئولا ئەکەن و بە پێشکەوتنی بزانن. تەماشای عایشە خاتون کە، دەست بگرە بە ژیاننامە و سیرەتی ئەم ئافرەتە پاکیزانەوە. ئەفەرمێ هەندێ جار قژم دەرەخست، جلوبەرگێکی تون و تۆڵم لەبەر نەئەکرد، کاتێک کە ئەچوومە ژوورەکەمەوە ئەموت مێردەکەمی لێ و باوکم لەوێ نێژراون کاتێک کە وەفاتیان کردووە، رسول الله لەگەڵ ئەبو بەکری صدیق. ئەفەرمێ کاتێک کە عومەری کوڕی خەتابیان هێنا لەوێ ناشتیان، ئیتر دوا ئەوە بە داپۆشرایی و کامل پەچە و عەباوە نەبووە نەئەچوومە ئەو ژوورە، چونکە شەرمم لە عومەرە کرد. ئافرەتی پاکیزە ئەمانە ئەکاتە قودوەی خۆی، شەرم لە مردووژەکەن نەک زین و بەڵێ، چونکە دروست نییە لە دینی ئێمەیە ئافرەتێک و پیاوێک بە مردوویش پێکەوە بژیێن بنێژرێن، ئافرەتانێک و پیاوانێک بە مردوویش تێکەڵاو بکرێن و پێکەوە بنێژرێن. بۆیە ئاگادار بە، ئافرەتانی سەحابە تەنانەت شەرمیان کردووە لە رسول الله. ئەسما کچی ئەبوو بەکری صدیق ئەفەرمێ جارێکیان ناوکە خورمام هەڵگرتبوو بەرەو ماڵەوە ئەهاتمەوە بۆی بیکەین بە عەلەف بۆ ئاژەڵەکان. ئەفەرمێ رسول الله صلی الله عليه وسلم لە ڕێگە پێم گەی لەگەڵ هاوەڵانیا، فەرمووی وەرە ئەی ئاسما سواری وشترەکەی من بە و ناوکە خورماکەت بڕۆرەوە ببەرەوە، بارەکەت قورسە. فەرمی وتمەی رسول الله صلی الله عليه وسلم سوار نابم، شەرمم لێ کرد. رسول اللە صلی اللە علیە وسلم، ئافرەتی سەحابە ئا بەو شێوە بوون. بۆیە تۆش دادە گیان هەوڵ بە ئە بەو شێوە بی.